کۆمپانیای دیلۆیت بۆ وردبینی و ڕاوێژکاری، وردبینی بۆ پرۆسی بەرهەمهێنان و بەکاربردن و هەناردە و فرۆشتنی نەوتی هەرێم لە سێ مانگی کۆتایی 2018 بڵاو کردەوە، کە ئەمە شەشەمین راپۆرتی کۆمپانیاکەیە لەبارەی کەرتی نەوتی هەرێمەوە. بەپی راپۆرتەکە لەو ماوەیەدا بڕی نەوتی خاوی هەناردەکراوی هەرێم بە بۆری 39,399,182 بەرمیل بووە. هەروەها بڕی 549,249 بەرمیل نەوتی خاو و کۆندێنسەیت بە کڕیارانی ناوخۆی هەرێم فرۆشراوە. دیلۆی دەڵێت کۆی بەرهەمی نەوتی خاو و کۆندێنسەیتی فرۆشراو لە ناوخۆ و هەناردەکراو بە بۆری لەو سێ مانگەدا 2,149,809,755 دۆلار بووە. ئەوەی جێگای سەرنجە لە راپۆرتەکەدا لەو داهاتە 782,195,553 دۆلاری لەلایەن حکومەتی هەرێمەوە تەنیا بە شایستەی دارایی بەرهەمهێنەرانی نەوت دراوە، کە دەکاتە لە سەدا 36.3 کوی داهاتەکە. تێکڕای نرخی یەک بەرمیل نەوتی خاوی فرۆشراو بە کڕیارانی دەرەکی 54.197 دۆلار بووە، بەڵام بۆ کڕیارانی ناوخۆ 44.475 دۆلار بووە. هەر لە راپۆرتەکەدا باس لەوە کراوە کە 275 ملیۆن دۆلاری داهاتی نەوت بە قەرزی دوو کۆمپانیای وزە و نەوتی تورکی دراوەتەوە. بەشێکی دیکەش لەو داهاتە بە خەرجی جۆراوجۆر دراوە کە بەشێک لەو خەرجیانە ڕوون نین. لە کۆتاییشدا دیلۆیت ئاماژەی بەوە کردووە کە تەنیا نیوەی داهاتی ئەو سێ مانگەی نەوتی هەرێم بە سافی بۆ حکومەت ماوەتەوە، کە 1,96,478,527 دۆلارە. ئەمە لە کاتێکدا لە هیچ راپۆرتێکدا باس لە داهاتی ئەو بەرهەمە نەوتیانەی کە بە تانکە ڕەوانی وڵاتانی دراوسێ دەکرێت نەکراوە. وەکو هەموو راپۆرتەکانی پێشوو، دیلۆیت جەختی لەوە کردوەتەوە کە وردبینی و دروستی و تەواوی زانیارییەکانی پشت بە بەڵگەنامەی پێشکەشکراو لەلایەن هەموو لایەنە پەیوەندیدارەکانەوە دەبەستێت، کە پێکهاتوون لە بەرهەمهێنەرانی نەوت و پاڵاوگەکان و بازرگانانی فرۆشی نەوت و بەکارخەری بۆری نەوت و وەزارەتی سامانە سروشتیەکانی حکومەتی هەرێمی کوردستان. هەروەها دەڵێت ئەم راپۆرتە بۆ ئەنجومەنی هەرێمی بۆ کاروباری نەوت و گازی هەرێمی کوردستان ئامادەکراوە و لە هەر نادروستی و کەموکوڕی و هەڵەیەک لە زانیارییەکانی ئەم راپۆرتە لە بەرامبەر هەر لایەنێکی سێیەمدا دیلۆیت بەرپرسیار نییە.